شەقامی کورد لە کەرکووک خوازیارن پۆستی پارێزگاری کەرکووک بۆ پێکاتی کوردی لە شارەکە بگەڕێتەوە. کادیرانی دوولایەنە سەرەکیەکەی هەرێمی کوردستان لە کەرکووک کۆک و هاوڕان کە پارێزگاری بە وەکالەتی کەرکووک پێچەوانی خواستی پێکاتەکان کاری کردووە و بە پێی استحقاقی هەڵبژاردنەکان و ڕێکەوتنە سیاسیەکانیش دەبێت ئەو پۆستە بۆ کورد بگەڕێتەوە. ڕاستی جێخۆیەتی ئێستا لە هەموو کاتێک زیاتر پێویستە کە کورد یەکدەنگ بێ و هاوڕای یەک بن بۆ ئەوەی جاریکە ئەو پۆستە وەرگرنەوە و خەڵکی کەرکووک بە گشتی هەست بە دڵنیایی بکات بە حکمی ئەوەی کە تەجروبەیەکی پێشینە هەیە کە کورد لەم شارەیە قسمەتێکی باشی کردووە و جیاوازی نەکردو نێوانەتەوەکانە لە نێوان گەڕەکاندا بۆیە دەبینین ئەو جیاوازیە ئێستا بوونی هەیە و دەبێت کورد لە مەلەفی تشکیلکردنی حکوومەتی عێراق مەلەفی کەرکووک بێنێتە پێشەوە بۆ ئەوەی کەرکووک ئاسایی بکرێتەوە و مەسەلەی ئیداری کەرکووک یەکلا بکرێتەوە. کورد پێویستی بەوە هەیە نێوماڵی خۆی لە کەرکووکە بە تایبەتی ڕێک بخاتەوە و هەموو خلافاتەکان بەلاوە بنە و بەرژەوەندی باڵای نەتەوەیی لە شاری کەرکووکە ڕەچاو بکرێ بە ڕێککەوتن و گەڕانەوە بۆ ڕێککەوتنەکانی پێشووتر بۆ ئەوی بتوانرێ پارێزگاری سەپێنراوی کەرکووک کە ڕاکەنجبووریە کە بە نەفەسێکی شۆڤێنیانە کار دەکا و هەوڵیدا و کورد لەم شارەیە پەرایوەز بخا لا بدرێت و پارێزگارێکی کورد کە مافی خۆیەتی لە شارەکەیە دابدرێت. پەرلەمانتارێکی یەکێتیش لە کەرکووک دەڵێت وەکو یەکێتی پێداگری دەکەین کە پۆستی پارێزگاری کەرکووک بە پێی استحقاقی هەڵبژاردنەکانی کەرکووک بۆ پێکاتی کورد لە کەرکووک بگەڕێتەوە. ئێمە وەکو استحقاقی کوردی لە دوای هەڵبژاردنەکان لە ساڵی 2005 هەتاوەکو ئێستا ئەوە دەرکەوتووە کە کورد پێکاتی سەرەکی ئەم شارێ ئێمە داکۆکی لەواکەین کە بۆ ئەم پۆستە جارێکی تر وەکو استحقاقی خۆمان بگەڕێتەوە بۆ کورد کاری جدی لەسەر ئەم بابەتە ئەەکەینەوە لە ناوێنشانە مڕەشەح یەکێتی نیشتیمانی کوردستان دابنرێت چونکە نەتائیجی هەڵبژاردنەکان ئەوەی دەرخستەوە کە ئەم پارێزگارێکی زۆرینەی کورداوە لە ناوی نیشانەکەتی نیشتیمانی کوردستان نفوزی زۆر هەیە لەم پارێزگای ئێمە تەکید لەسەر ئەواکەین لە قۆناغی داهاتووە کاری جدی لەسەر ئەوە بکرێت کە ئەم استحقاقە بۆ پێکاتی کوردی بگەڕێتەوە پارێزگارێکی متەفەهم تێگەیشت و لە واقعی سیاسی و پێکاتەکانی ئەم شارە پارێزگاری کەرکووک بێت. وەکو چاودێرانی سیاسی ئاماژەی بۆ دەکەن لەسەر و بەندی ڕێکەوتنە سیاسیەکان و گۆڕانکاری لە پۆستەکانی عێراق هەرکی سەرکردایەتی کووردە کە پۆستی پارێزگاری کەرکووک بۆ پێکاتی کورد بگەڕێنێتەوە. عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.